بەجێشتنی پاشماوەی خۆراکی و زبڵ و خاشاک لە ناوچە گەشتیاریەکان جوانی سروشتی بەشێک لەو ناوچانەی شێواندووە. ئێرە بەرزایەکانی جۆلانانە لە سنووری پشتەر. ناوچەیەکی شاخاوی و شوێنێکی گەشتیاری سروشتیە لە باکووری خۆراوای قەڵاتزێ. گروپێکی ژینگە پارێزی خۆبەخش هاتوون زبڵ و پاشماوەی گەشتیاران کۆ دەکەنەوە. بەداخەوە هێندێک لە خەڵک هەست بە جوانی و بە سروشتی ئەو دیمەنە ناوازەیە ناکەن کە ئەمە بۆ خۆی هەناسەیەکە بۆ مرۆڤ. یعنی هەتانەی عەلاگەیەک پڕ نەکەی لە خاشاک نازانی چەند ئازاری هەیە، چەند ناڕەحەتە. بۆیە تەمەنا دەکەم خەڵک وەک چۆن پێیان وایە نوێژ فەرزە واجبە، پاکوخاوێنیش وەکو نوێژ فەرز واجبە، پێویستە لەسەریکە بە هەموو پێوەرەکان ڕەچاوی بکات. ئێرە ناوچەیەکی تا بڵێ جوان و دڵڕفێنە، کەش و هەوایەکی تا بڵێ خۆشی هەیە، بەڵام گەشتیاران بە بەجێشتنی پاشماوەکانیان سروشتی ناوچەکەیان تێکداوە. ئەوەی ئەو گروپە دەیکات کارێکە کە پێویست بوو گەشتیاران خۆیان هەستیان بەو بەرپرسیارەتی کردبە و خۆیان بیا کردبە، کە ئەوان نیان کردووە، ئەوان ئەمڕۆ هاتوون خۆبەخشانە ئەو کارە دەکەن و پاشماوەی گەشتیاران کۆ دەکەنەوە. ئەندامانی گروپەکە خۆبەخش بەشداری ئەو جۆرە چالاکیانە دەکەن. هەرێکێک لەوانە ئەمڕۆ کار و کاسبی خۆی بەجێشتووە و هاتوون پاشماوەی ئەو گەشتیارانە کۆ بکەنەوە کە پێویست بوو دوای تەوابوونی گەشتەکەیان خۆیان هەست بەو بەرپرسیاری تێ بکەن. لە بیئیشیان نەهاتووم، کوڕم لە دوکان بەجێشتووە، شاگردم هەیە لێم بەجێشتووە کە مەفرۆز بوو بۆ خۆشم لە دوکان بم. بەڵام ئەو ئیشە بە زەروری دەزانم وەکو خۆبەخشی بۆی ڕوحی خۆبەخشی لە ناو کۆمەلگاماندا بمێنێ. هەمومان هەستکەین بە بەرپرسیار لە ئاست ئەم ژینگە و ژیان و گوزەرانی کە تێیدا دەژین. هەتاوەکو نەشتێ دەرەوە ئیشێک لەو ئیشانە نەکەی هەست بەبوونی خۆت ناکەی، هەست ناکەی کە ئینسان چەند مهمە کاری خۆبەخشی بکە. زایدەن ئەم کرێکارانەی کە ژینگە خاوەن دەکەنەوە چەند ئەزێت دەچێشن. گروپەکە پیسی و پاشماوەی گەشتیاران کۆ دەکەنەوە، دیکەنە عەلاگەی نایلۆن و دواتر بۆ ئۆتۆمبیلی خۆیان دەیبەن لە شوێنی دیاریکراو بە فڕێدانی پاشماوەکان فڕێ دەدەن. ئەو ئیشە یەکە ئێمە دەیکەنەوە، ئیشی ئەو سەیرانکەرانەیە کە دوێنێ هاتوون لەگەڵ خۆی ببەنەوە. ئێساگاوان ئەو خۆڵ و خاشاکان لەگەڵ خۆیان برباوە، هیچ پێویستی نەدەکرد ئەمە هاتپان ئێرە خاوەنی کەنەوە. ناوچە گەشتیاریەکانی سنووری ڕاپەڕین ناوچەی گەشتیاری سروشتین. ئەگەر گەشتیاران دوای تەوابوونی گەشتەکەیان پاشماوە و زبڵ و خاشاکی خۆیان کۆ نەکەنەوە، سروشتەکە بە زۆرێک دەشێوێ کەڵکی دانیشتن و بەسەربردنی کاتەکانی گەشتکردنی بۆ ڕۆژانی دواتر تێدا نابێ. ئاراسەمی کوردستان 24 قەڵاتزێ. ئەمە؟